لەگەڵ هەر ڕووداوێکی ناوخۆیی یان دەرەکیدا، ڕاستەوخۆ بیروڕای جیاواز و دووبەرەکی لەناو هاوڵاتیاندا دروست دەبێت، تاکو وای لێهاتووە ناکۆکی و جیاڕایی خەریکە دەبێتە ناسنامەیەکی دانەبڕاو لە کوردان. بەربڵاویی تۆڕە کۆمەڵایەتییەکان و نەبوونی چاودێری و هۆشیاری لە شێوازی بەکارهێنانیان، هێندەی دیکە قوڕی ناکۆکیەکەی خەستتر کردووەتەوە و تایبەتمەندییەکەی تۆختر کردووەتەوە. دوای ڕووداوەکانی ئەم دواییەی سووریا و گەڕەکە کوردنشینەکانی حەلەب، ناکۆکییەکی قورس کەوتووەتە ناو کورد، شەڕی پۆست و کۆمێنتی ناو تۆڕە کۆمەڵایەتییەکان هیچی لە شەڕی سەر شەقامەکان کەمتر نییە. زیانمەندی سەرەکی ئەم شەڕ و ناکۆکیەش دۆزی نەتەوەی کوردانە و ئەوەی سوود دەبینێت دوژمنانی کوردن. شارەزایان پێیان وایە بەشێک لە ئاگری ناکۆکیەکە لە دەرەوە خۆش دەکرێت و وڵاتان و دەزگا هەواڵگرییەکان ڕۆڵێکی قێزەون و گڵاو دەگێڕن و بە ناوی جۆراوجۆر و هەژماری ساختەی تۆڕە کۆمەڵایەتیەکان فوو لە پشکۆی گەشاوەی ناکۆکیەکان دەکەن. موسوڵمانانی کورد زمانیش بەو هاندانە بارگاوی دەبن و دەکەونە تەڵەی دەزگا هەواڵگرییەکانی بێگانەوە. بەشێکی دیکەی ناکۆکیەکانی کورد پەیوەندی بە ناهۆشیاری خەڵک و هاوڵاتیان و تەنانەت چالاکان و نوخبەوە هەیە کە لەگەڵ هەر پرسێکی نوێدا بەسەر چەند بەرەیەکدا دابەش دەبن و لەسەر یەکتر دەخوێنن. بێ ئاگا لەوەی ئاکامی ناکۆکی و پەرشوبڵاوی زۆر مەترسیدارە و هەمووان ناچارن باجەکەی بدەن. ئەوەی زۆر گرنگە ئەوەیە پێویستە تاکی کورد و بەتایبەت گەنجان هۆشیار بن و نەکەونە داوی کەسانی دڵ ڕەشەوە و لە هەر ڕووداوێکدا بە ناوی دڵسۆزییەوە بە ڕاست و چەپدا پەلاماری پیرۆزیەکان و نەریتی کوردی و کەسایەتیە باڵاکان نەدەن. یەکڕیزی و پاراستنی شکۆی مرۆڤ و سنووری کەسایەتییەکان بەهایەکی باڵایە و لە هەر شتێکی دیکە گرنگترە. پارێزگاری لە ناسنامەی ئیسلامەتی و موسڵمانێتی و پاراستنی نەریتە جوانەکانیش لەلایەن کوردانەوە گەرەنتی پاراستنی ئەم نەتەوەیە و بەردەوامی ڕەچەڵەکەکەی و خۆشگوزەرانیش بۆ داهاتوو دەدات. ماوەی سەت ساڵە گەلی کوردی نەوەی سەڵاحەدینی ئەیوبی، بە سەر چوار وڵاتی جیاوازدا دابەش کراوە و لە ناو هەر پارچەیەکیشدا چەندین بۆمبی تەوقیتکراو و ئایدۆلۆژیا و بیری نامۆی لە پێناو دووبەرەکیدا بۆ چێنراوە. لە لایەکەوە خاکی داگیر دەکرێت و لێی دەکوژرێت و لە لایەکیشەوە ناکۆکی و دووبەرەکی بۆ دروست دەکرێت، بۆ ئەوەی هەرگیز هەڵنەستێتەوە و هەستی ڕاستەقینەی کوردانەی بۆ دروست نەبێتەوە و نەبێتە جێی ئومێدی گەلانی ناوچەکە.